سلاو بەڕێزان لەوانەیە ئەمجارە دێنە سەرباسی بەکارهێنانی کۆمبۆ بۆکس. ئەگەر سەرەتا لێرە سەری نەتنیسەکە بکەین، بمانەوێت لێرە فێڵدەی ئیزافە بکەین کە کۆمبۆ بۆکس بێ، بۆیە لێرە لە بەشی کۆمپۆنێنتەکان لێرە ئۆبجێکتێکی لێرە نووسراوە کۆمبۆ بۆکس، دراگیکە بۆ سەر فرەیمەکە لێرە، ئەمە پێی دەڵێن کۆمبۆ بۆکس. کەواتە ئێستا لێرە چۆن بمێم کۆمبۆ بۆکسە بەکاربێنم، سەرەتا پێویست دەکە دەستکاری سایزەکە بکەین، سایز فۆنت. لێرە دەتوانی فۆنتەکە دەستکاری بکەی بە شێوەی بۆڵد بێ، و پێویستە لێرە لەیبڵێک دابنین گریمان، ئەمە ناوی دەنین چی؟ ئەمە ناوی دەنین جێندەر، واتە ڕەگەزەکەی چی بێت. لێرە تۆ دەتوانی دوو ئایتمی پێ بدەی، کەواتە سەرەتا پێویستم بەچی هەیە، پێویستە ناوی ئەو کۆمپۆنێتە بگۆڕم، چینج ڤاریبڵ نەیم لێرەوە بنووسە کۆمبۆ بۆکسی، ناوەکە دابنە گریمان کۆمبۆ بۆکسی جێندەر بەو شێوەیە. ئێستا من لێرە ناوەکەم ناو چۆن بمێ ئایتیمەکەی بگۆڕم، بۆ نمونە بڵێم مەیل و فیمێل، ئەوە تۆ کلیکی ڕاست بە، دواتر لە خوارەوە پرۆپێرتی چەند جۆرێک لە تایبەتمەندی هەیە لەسەر کۆمبۆ بۆکسەکە، باکراون، ئیدیتەیبڵ، فۆند، فۆرگراون و کۆمەڵی تایبەتمەندی تر، و دەتوانی بۆردەری بۆ دابنەی و دەستکاری سایزەکە بکەی. و ئەگەر بتەوێت داتاکان بگۆڕی لە بەشی مۆدێل نووسراوە ئایتمی یەک تا چوار، تۆ دەتوانی لێرە ئەو دیفۆڵت داتایانە بگۆڕی. بۆن لێرە دیکەم بە مەیل، پاشان فیمێل، ئۆکەی دەکەم. بەو شێوەیە داتاکان دەردەکەوێت. کەواتە ئێستا من ئەگەر بمەوێ ئەم داتایە کە ئینسێرتم کرد بچێتە ناو دابەیزەکە، ئەوە پێویستە داتای ئەم کۆمبۆ بۆکسە وەرگرمەوە. کەواتە پێویست دەکات لێرە بزانم چۆن داتای کۆمبۆ بۆکس وەرگرمەوە، وەک چۆن لەوانەکانی پێشوو باسمان لەوە کرد چۆن داتای تێکستفێڵ وەرگرینەوە لە ڕێگای گێت تێکست، بەڵام کۆمبۆ بۆکس لە ڕێگای گێت سەلێکشن ئایتمەوە دەتوانی داتاکەی وەربگریەوە. بۆیە پێش ئەوی باسی بکەم پێویستە لە ناو دابەیزەکەش ئەو فێڵدە زیاد بکەم بە ناوی جێندەر. بۆیە دەچمە ناو دابەیزەکە ئۆراکڵ ئۆبجێکت براوسەر، لێەوە کلیکی بکە لەسەر تەیبڵی ئیمپلۆیی، دواتر من دەمەوێت فێڵدێک زیاد بکەم بە ناوی جێندەر. لێرە ئادی کۆڵۆمکە ناوێک بنێت لە کۆڵۆمەکە جێندەر. دواتر لێرە تایپەکەی دیاری کە من لیکەم بە ڤارکار، پاشان نێکست. وەک دەبینی لێرە کۆڵەمی تر ئیزافە بوو بە ناوی جێندەر. ئێستا من دەچمە دەرەو لە دابەیزەکە، دواتر لێرە چی دەکەم لە بەشی ئینسێرت داتای ئەو کۆڵۆمە وەردەگرمەوە، ئەو فێڵدە وەردەگرمەوە، ئیزافەی دەکەم بۆ ناو دابەیزەکە. کەواتە گەر سەری ئینسێرت بکەی پێشتر فێڵدەکانی ترمان وەرگرتەوە، واتە ئایدی، نەیم، ئەیج، فۆن، سەلەری، و لێرە پارسی نیشمان کردووە بە پێی جۆری تایپەکان و لەگەڵ دەیت. کەواتە ئێستا من ئەگەر بمەوێ کۆڵۆمی خوارەوە کە بریتیە لە جێندەر چۆن وەریگرمەوە، پێویستە ناوی کۆمبۆ بۆکسەکە بزانم. کەواتە لێرە ناوی کۆمبۆ بۆکسەکە بریتی بوو لە کۆمبۆ بۆکسی جێندەر، لێرە تۆ دەتوانی بڵێی کۆمبۆ بۆکسی جێندەر دۆت. لێرە ناتوانی بڵێی گێت تێکس، چونکە ئێمە گێت تێکسمان نییە. کەواتە دەڵێن چی لێرە؟ گێت سەلێکتت ئایتم، واتە تۆ لە ڕێگای ماوسەوە داتاکە هەڵدەبژێری، واتە لیستێکە لە ئۆبجێت. کەواتە لێرە تۆ دەتوانی گێت سەلێکتت ئایتم هەڵبژێری، و دوو جۆریش هەیە، تۆ دەتوانی ئیندێکسەکەش هەڵبژێری. جاری وایە تۆ پێویستت بە ئیندێکس هەیە بۆ نمونە بزانی کە ئەو داتا لە ئیندێکسی چەندە. بەڵام من دەمەوێت داتاکەی وەرگرمەوە، واتە ئۆبجێکتەکە، کەواتە لێرە گێت سەلێکتی ئایتم هەڵبژێرم. دواتر لێرە تۆ دەتوانی داتاکە بکەی بە سترینگ، دەتوانی بڵی دۆت تو سترینگ بەو شێوەیە. ئێستا من لێرە پێویستە بیخەمە ناو ڤاریبڵێک بە شێوەی سترینگ. بۆچی؟ چونکە لێرە لە تەیبڵەکە جۆری فێڵدەکە بریتیە لە ڤارکار. کەواتە لێرە پێویستە سترینگێک دابنم بۆ جێندەرەکە، ئەلەم سترینگی جێندەر بریتیە لە کۆمبۆ بۆکسەکە گێت سەلێکتی ئایتیم دۆت تو سترینگ. بەڵام ئەگە بتەوێت داتای بۆ بنێری لە ڕێگای سێت سەلێکتی ئایتیمەوە، دەتوانی داتای بۆ بنێری. ئێستا ئێمە ئەو ڤاریبڵە جێندەرە بێ وەکو ڤاریبڵەکانی تر بینێری. کەواتە لە بەشی ئینسێرت
into employee ID معنی name age phone salary birthday دوات لیره بنوسه gender او gender ناوی ناو database که ناوکو او ناو کوات لیره او variable دخمه خواره و دوات لیره نشانه که پرسیاری تر اضافه بکا بوشوه کوات لیره چند نشانه پرسیاره به چند کولوم ها به لیره دی بوانده نشانه پرسیاره به لیره حودانه من هی یک دو سه چوار پنج شش حوت کوات امانه حوت های یکترن کشه اینه کوات لیره پیویست لیره سیتی پارامیتر کش بکم پی ایس دوت سیتی چی بکم سترینگ با چی چکم من داتا یکی سترینگ در نرم با کولومی حوت همین که یه ره جندر پیویست چی بنرم او واریبل بنرم که نام ناو جندر کوات لیره جندر که دسته ده پارامیتری حوتم که یه ره باتری که سکویتی دکار لیره به همان شواتو ده توانی هر که تک انسر سکسیسفولی بو چون لیره فیل دکار من نل کرده تو او ده توانی لیره به همان شوا او کومبو بوکسه ایره نل که واتا چون بیکن بنال تو ده توانی لیره بلی نوی کومبو بوکسه که ورگیره بانمونه کومبو بوکسی dot seti set selected item و اتلی رایتیم اگی بوب نیره گریمن اما چی یکین اندکسی پیده و اتا لرگه اندکس و پیده لین کومبو بوکس که با set select itemی ناقص یب که و اتا چی هیز داتا اک select نکد است اگر پروگرام کرم که لیره دبین لیره جندرکه اضافه بود تو اتوانی لیره لشو اول دیتا همو داتا کم ببینی اصلا من اگر لیره فیل دی تر زیاد کم نوی کی تر دواتا لیره تمنیک سلری یک دانین و برده یک دابنین گریمن باشویا دواتا جورکه گریمن فیمیل بد که کلیکم لی انسرت کرد راسته خو انسرت سکسیسفولی داتا که دی بایره و که دی بینید لیره فیمیلش اضافه بوا با شوه اما چونیتی بکرنانی کامبو بوکس ل جی و ایواتا چون به معنی کامبو بوکس بکر بهنین بلام اگر لیره اگر سیری کن داتا دیفولتا که لیره که فیمیل مال جارده و پیشتر نگاره با چی؟ چکه ایمه لیره لناو کامبو باکسا که ایمه سی ایت منه تو این لیره سپیس دابنه بانمونه لبشی کلیک راست پلسر کامبو باکسا که دواتر لیره لبشی ایت مدل که ایمه میلو فیمیل منه تو این لیره لیکم ایتم انترک ده اگری سپیس اک دانی بوانو منه سپیس اک لیره هبه که اوکی ایت که لیره اوه راسته و خود سرطا کرنی دکه لیره هیچ داتای نیه با چی چکوه من یکم دانم کدو با نل کتو تو این لیره دانه اک حل جاری اگر لیره ایتم اکتر داخل کن با ناوی ایدی هشت به ناوکی باشه و بعد و تمنکی پاشان جماره موبایل سلری اکی و دواتر برده اکی لیره اگر میل هلب جاری که اینسرتم کرد داتا که دیشه تناو داتا بیزه که بلام لیره امتی نبواتا چون او فیلدانه هموی امتی دبیتا بوی لیره پیشتا چی بکن لخواره و ام کده ایره دستکاری بکنیم اصلا ایم از پیشتر چی من کرده بود و تو معنی سید سلیکتی ایتمی ناقضی اپکا ایم لیره ایتمی اکمانی لیندیکسی ناقضی اکواته ایم و تو معنی ایتمی ناقضی کلب جره اکواته پیش دکر لیره ما بکنم بچی پیش دتوانی لزیاد اوی که سپیسکش بکر نهانی بانو هم سپیسی کامو بوکسکه بسرماو لبشی پروپیرتی لیره اگر سپیسکش لب دم لیره سپیسکه پیز دکا لیره بسرما اوکی دواتر اگر چومه ایره لبشی کودکا لیره پیز نکا بلی ایتم لیره بلی اندکس
پاشا ایندیکس کی پیب دواتا هر کاتیک که داتا کنم داخل کرد سکسیسفول بود و اتر لیره آوانب که با امپتی و کمبو بکس که پیوسته بله سه سلکت ایندیکسی ناقص یک و اتا هیچ ایت مکان هیچ ایندیکس کن حال مبجره که اتر لیره با دیفالت کمبو بکس که هیچ ایلیمنت حال مبجره که اتر لیره جاری کتر مرم کم و بارم نه اگر بلم که اتر لیره اگر کلیک راست رن فایل لیره داتا یک داخل کم بون منا ایتی می هشت اگر کلیک لشو دیتا بکی لیره حو داتا منه هشتم داخل کم اگر او ناوه داخل کم دواتر لیره پاشان سلر یکی بیرد دیکه دانه یک حب جاره دواتر جو بون منم دلم فیمیل که کلیکم کر لینسرت او پیویست وکو چون امان امتی ده بیتا او پیویست ام فیلدی جندرش ببی به امتی که اتا که کلیکم لینسرت کرد راست و خو کامبو باکس کش داتا کی وقتا دیفولت سلیکتی ایتیم کی امتی ده بیتا و وقتا ده بنا باشه اگر سری امان بکی راست و خو داتا که من اضافه بوه